ئەحمەد کرێکارە و زیاتر لە سی ساڵە پیشەی نەققارەی بەردەکانە، ئەو دەڵێت بەردەکان هەمووی بە پێوانە ڕێکدەکرێن و بۆ هۆی قورسی کارەکەیەوە دوو جار نەشتەرگەری بۆ چاوەکانی ئەنجام داوە. وەڵا ئەم بەرد بەردتاشینە ئەبێ بە میتر دروستی کەیت ئەم میترە ئاوا بیگری ئەگە 20 سانتی بێ 20 سانت ئاوا بیگری هەر میترەکە یا 20 بێ یا 30 بێ میزان بێ گونیا بێ بەردەکەی ئەم هیچ کەسی کەس گشت کەسێک نازانێ ئەم بەردانی بیتاشی نەغاڕی کا ئەدەم ئەو وتای خۆی گەرەکێ ئەدەم بەردەکەش ئەتاشین و دیواریش ئەشین و ئەوە. دوای ئەوەی بەردەکان ئامادە بوون، وەستا دەست دەکات بە دیوار و خۆی دەڵێت دیواری بەرد بەراورد ناکرێت بە دیواری بلۆک، بەردەکان دەتوانن بۆ نزیکەی سی ساڵ بمێننەوە و بەبێ چیمەنتۆش دابنرێن. دیواری بەرد لەگەڵ دیواری بلوک ئەزانی چۆن فەرقیان هەس ئەم بلوکە ڕتوبەتی هەس فەقەت دیواری بەرد ڕتوبەتی نیە حەچی ڕتوبەتی نیە لە دیواری بەرد ئەو بارانێکی لێ بیا تا یەک مانگ ڕتوبەتی هەس فەقەت دیواری بەرد حیچ ڕتوبەتی نیە وەڵا هەورامانی ئێمە ئیسە نایەڵن لە ئەم شاری ئێمە نایەڵن بە بلوک و خشت داینین ئەبێ گشت بە بەرد بی بەخاتی ئەوە هینە سەفری جەهانی کراوە یونسکو نایەڵێ ئەم کارا بکەی هەر کەسیچ کاری بەرد بکا وەسایلەکەی پێ ئەیەن بەردەکەی و لمەکەی و چیمەنتۆکەی پێ ئەدەن ئەوانە گشتی پێ ئەدەن وەلی ناڵێن بەرد بین خشت بێ و بلوک بی وەلی ئەوی بە دیواری بەرد بی دیواری بەرد دوو جۆر هەست جۆرە کەس لە ناو بلوکا دانن بۆ جۆرە دانن بۆ جۆرە دانن ڕوو بلوکەکان. وەستا و کرێکارەکان لە هەورامانی تەختەوە هاتوون، کە کەوتووەتە دیوی ئێرانەوە، لەوێ کەرەستەی سەرەکی خانووەکان بەردە، دەڵێن بەردەکان لە زستاندا گەرمن و لە هاویندا فێنکن. فەرقی بلوک و بەنا بلوک و بەرد ئەوەیە بەردەکە فرە بۆ نەمناک نییە وەختێ باران بێ نەمناک نییە ماڵەکە نەمناک نییە بۆ ماڵ فقط بلوک ئیسە بڕۆ لە شوێنەکە لە وەک ئەمە هینە ئەم شارە دوورە بلوک دانێ ئەو وەختە نەمناکە ماڵەکەی فقط ئەم بەردانە نەمناک نین هەوا ناوە ناوە ناو ماڵەکەی ئەو ئەوەی وەڵا لە زستانە گەرمە لە گەرمە لە هاوێنە چیات ئەو بەردەی. سەرەڕای ئەوەی کە تێچووی بەردەکان بەراورد بە بلۆک زیاترە، بەڵام سیمایەکی جوانتریان هەیە، لەگەڵ ئەوەشدا حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوێکی بۆ گێڕانەوەی ئەم جۆرە بیناسازییە سوننەتییە نەناوە، بەڵام بەشێک لە هاوڵاتیان ماڵەکانی خۆیان لە هەورامان بەم بەردانە ڕووپۆش دەکەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەورامان.